بروانامه ساختەکان یەکێکە لە بوارەکانی گەندەڵی لە عێراق و بەتایبەت لەلایەن بەرپرسانی پلەباڵەی عێراق کە یەکێک لە هۆکارەکانی بەدەستهێنانی پۆستەکانیان بوونی بڕوانامەیەکی ساختە بووە. سەرهەڵدانی قەیرانی بڕوانامە ساختەکان لە عێراق بەتایبەت بۆ دەوروبەری سەرەتای نەوەدەکانی سەدەی ڕابردوو دەگەڕێتەوە. بەڵام لە دوای 2003 ڕوخانی ڕژێمی پێشووی عێراقەوە بەتەواوی تەشەنەی سەند و بە هەزاران کەس بوونە هەڵگری بڕوانامەی ساختە و بەشێکیشیان بەو هۆیەوە پلەوپایی سیاسی و کارگێڕی باڵایان وەرگرتووە کە بەشێک لەو بڕوانامانە لە وڵاتانی دەرەوە بەدەست هاتوون. یەکێک لەو وڵاتانەی بووەتە شوێنی بازرگانیکردن بە بڕوانامەی ساختە و بەخشینی بە عێراقیەکان لوبنانە. ئابڕووچوونی فرۆشتنی بڕوانامە بە عێراقیەکان ئەم وڵاتەی ناچار کرد پاشگوێی ڕۆشنبیری باڵوێزخانەکەی لە بەیروتی پایتەختی لوبنان بانگێشتی وڵاتەکەی بکاتەوە. خوێندنی خوێندکارە عێراقیەکان لە سێ زانکۆی حەدیثە بۆ کارگێڕی زانست و زانستەکان، زانکۆی ئیسلامی لە لوبنان و زانکۆی جیهان هەڵپەسێرێت. بە پێی زانیاریەکانیش چەند زانکۆیەکی لوبنانی 27,000 بڕوانامەی باڵای ماستەر و دکتۆرایان بە عێراقیەکان فرۆشتووە کە بەشێکیان بەو هۆیەوە پلەوپایی سیاسیان وەرگرتووە. باندێکی نێوەنگیر لە نێوان عێراق و لوبناندا بڕوانامەی ماستەر و دکتۆرایان بۆ عێراقیەکان کڕیوە و نرخی بڕوانامەیەکی ماستەر 5,000 دۆلار و دکتۆراش 10,000 دۆلار بووە. ساڵی 2009 دەستەی دەستپاچی عراق 300 بڕوانامەی ساختەی ئاشکرا کرد کە بەشێکیان هیو کەسانە بوون کە پاڵێوراو بوون بۆ پەرلەمان. ژمارەکە لە 2014دا بە شێوەیەک بەرز بووە کە 10,000 بڕوانامەی ساختەی تێپەڕاند. بە پێی نوێترین ئاماریش عێراق لە ئێستادا بووەتە وڵاتی بڕوانامە ساختەکان و ژمارەکە زیاتر لە 80,000 تێپەڕاندووە. ئێران یەکێکە لە وڵاتانی زۆرترین ژمارەی خوێندکاری عێراقی تێیدا دەخوێنن کە ژمارەیان دەگاتە 20,000 و بەسەر 12 زانکۆدا دابەش بوون. دوای ئەویش تورکیایە کە 15,000 خوێندکاری عێراقی لە خۆ دەگرێت، بە دوای ئەوانیشدا میسر و ئوردن دێت. بە پێی دەستوری عێراق پێویستە ئەو کەسانی خۆیان بۆ پۆستی وەزیر یان پەرلەمانتار دەپاڵێون، خاوەنی لانی کەم بڕوانامەی بەکالۆریۆس یان هاواستەکەی بن. شارەزایان دەڵێن دامەزراندنی بەرپرسانی باڵا بەهۆی بڕوانامەی ساختەوە نەک هەر بەهاو گرنگی بڕوانامەکان بەتاڵ دەکاتەوە، بەڵکو بە زیان بەسەر ئەو پۆست و ئەرکە حکمیانەشدا دەشکێتەوە کە بەرپرسەکان وەری دەگرن. بە پێی یاسای سزادانی عێراقی ساڵی 1969 ساختەکردن تاوانی شەرەفە و سزاکەی دەگاتە 15 ساڵ زیندانی کردن. هەروەها و بەرپرسەی ساختەکاری کردبێت لە کارەکەی دەردەکرێت و سەرجەم ئەو موچانەشی لێوەردەگیرێتەوە کە لە ماوەی بەڕێوەبردنی پۆستەکەی داوەری گرتووە.